با بارەکانمان دابەش بکەین بە شێوازێک کە ئەگەر خی گەورەی یارمەتیمامدا لە نەخۆشی و ناخۆشی وەڵا بە دوورمان کە با مانگانە بڕێک پاشەکەوتمان هەبێ. مامۆستا مەلا محەممەدی جەلیزادە ناسرااو بە مەلای گەورەی کۆیە لە تەفسیرەکەیدا لە بەرگی دەدا لە لاپەڕی 247دا لە تەفسیری سوڕەتی ئەلمەعاریجدا دەفەرمێ هاوڕێیەکم هەبوو برادێکم هەبوو بە ناوی عەلی ڕەضاوە وا دیارە ئەفسەر بووە ئەفسەری سوپا بووە ئەڵێ ئەو پیاوە قسەیەکی جوانی کرد دەرس و عیبرەتم لێ وەرگرت ئەو بەڕێزە ئەو عەلی ڕەضایە ئەفسەرە وتی مامۆستا کاتێک کە موچەکەم وەردەگرم کاتێک کە معاشەکەم وەردەگرم دەیکەم بە سێ بەشەوە دیارە معاشەکەی کەم نەبووە زۆر بووە وتی بەشێکی بۆ خەرجی ماڵ و منداڵم دادەنێم ئەو بەشە خۆم و ماڵ و منداڵم خەرجی دەکەین و دەیکەین بە مەسرەفی مانگانە وتی بەشێکی تری بۆ میوانەکانم دادەنێم حسابی ئەوە دەکەم لەم مانگەدا میوانەکەم بێ لە ماڵی باوکم دایکم خەسووم خەزورم براو خوشکی خۆم ژم براو ژن خوشکم ئیخێزانم برادر و دۆستێک ڕوو لە ماڵەکەمان دەکا ئەمانە پێویستە بە شەریعەتی خی گەورە خزمەتیان بکەین بەبێ زیادەڕەوی و ئیسراف و خۆ ماندووکردن بەڵام لە حەدی خۆ لە نانخواردنی خۆمان بۆ میوان پێویستە چەورتر و بەلەزەتتر و جوانتر بێ وتی بۆ ئەمانە بڕێکی دادەنێم ئەگەر میوانەکان هاتن با کاریگەری لەسەر ژیانی خۆمان نەبێ واتە بەشی یەکەمی پارەکانم دام ناوە بە پێی جەدۆلێک کە ئەمە بۆ خۆم و ماڵ و منداڵ و خەرجی و جلوبەرگ و پێداویستی ژیانمان بێ بەشەکەی تری بۆ میوانە کە میوانمان هات لە ئەمجاوات ناچار نەبین کە لە دەمی خۆمان و ماڵ و منداڵی بگرینەوە وتی بەشی سێهەمی پاشەکەوت دەکەم وای دادەنێم کە هەر نیمە کە پاشەکەوتم کرد کۆی ناکەمەوە توای مەسافەی دووسێ مانگ ئەمجا بە فیڕۆی بدەم ئەمەی کە پاشەکەوتی دەکەم دای دەنێم بۆ زەمانی حرب و تەحویل لە تەفسیرەکە ئاوا بە وشە عەرەبیەکان نووسیوێتی وتی بۆ زەمانی حرب و تەحویل واتە ئەگەر خوا نەخواستە وڵات شەڕی تێکەوت موچە نەما کار و کەسابەت نەما گرانی بوو ئەو پارەی کە دامناوە بە هیچ شێوەیە دەستکاری ناکەم و وازانم نیمە لە ڕۆژانێکە کە جەنگ کەوتە وڵاتەوە پەنا بەخوا بەکاری دێنم هەروەها وتی بۆ تەحویل بۆ گۆڕانی بارودۆخی ژیان لەوە چێ ڕۆژگارێک من موچەکەم نەمێنێ لەوە دەچێ وڵات گرانی بەسەرا بێ کشت و کاڵ نەبێ باران نەبارێت تەحویل بارودۆخی وڵات بگۆڕێ الحەمدوللا با لەو کاتەدا محتاجی دەستی خەڵک نەبم تووشی قەرزاری نەبم لە دەرگای نامەر نەدەم خەڵک بە چاوی سوک سەیری خۆم و ماڵ و منداڵم نەکا بڕە پاشەکەوتێکم داناوە کە لە بیر خۆم بردوێتەوە ئێستا هەیە پاشەکەوت دەکا پاشەکەوت دەکا کۆی دەکاتەوە بەڵام پێشتر نەخشەی بۆ کێشاوە لە شتێکی هیچا بەکاری دێنێ ئەوەی کۆی کردوێتەوە لە ماوەی ساڵەکان لە ماوەی هیچا بەکاری دێنێتەوە وتی من ئەو پاشەکەوتەی کە دەیکەم وای دادەنێم کە ئەم پارەیەم هەر نییە ئەگەر خوا نەخواستە وڵات جەنگی تێکەوت یان خوا نەخواستە بارودۆخی ژیانم گۆڕا یان خوا نەخواستە نەخۆش کەوتم پەنا بەخوا کار و کەسابەتم پێ نەکرام و چەم نەما با منداڵەکانم بۆ خۆم محتاجی بە خەڵک نەبین ئەم بڕە پاشەکەوتە بەکاردێنم بەڕاستی نەخشەیەکی جوانە ڕەم بێ بۆ هەموو کەس نەگونجێ کەسی وا هەیە فەقیرە 200 هەزاری هەیە هاوارچی پاشەکەوت بکە بەڵام ئەگەر کەسێک خوای گەورە ڕەحمی کرد تۆزە موچەکەی باش بوو ئەگەر لە کاتی خۆیدا بدرێ بەویستی خوای گەورە تۆزە داهاتی باش بوو لەگەڵ فەرمانبەریەکەیە پیشەیەکی تریشی دەکرد وەڵی حەق وایە شتێک لە خۆت بگریتەوە بەشێک پاشەکەوتت هەبێ و هەروەها نەخشەمان هەبێ ئەو شەشخاڵی کە باسمان کرد جارشکی گوێ لێ بگریەوانێ بە تایبەتی خۆتان بپارێزن لە قیست و لە قەرز و لەوەی کە لە بازاڕە چاوەڕکەیتەوانێ و چاوت بە هەرچی کەوت بەبێ ئەوەی لە ماڵەوە پێویستیت پێ بوو بێ بەبێ ئەوەی لە ماڵەوە پێداویستی ژیانت بێ بەبێ ئەوەی کەوا پێداویستیت بوو بێ بە فەیسبووکە مەگەڕێ و سەیری ڕیکلام مەکە و خێرا خۆتی مەگەێنێ و تەلەفۆن مەکە و داوای مەکە چونکە هەر پێشتر تا نەتبینیوە لە بیریشن نەبووە کە هەیە پێداویستین نەبووە بەڵام مەڵێ بۆ کاتی تنگانە ئەم وشەیە بەکارمێهێنن ئەوە سوئی زەن لە بەرامبەر بە پەروەردگار نەعوذ بالله ئینشاءالله خوا تنگانەمان ناهێنێتە ڕێگا ئەوەی کە پاشەکەوتت کرد بەنێتی ئەوە بێ بۆ پێشهاتی ژیان بێ بۆ گۆڕانکاریەکانی ژیان بێ ئینشاءالله خوا لە تنگانە و نەخۆشی و ناخۆشیش بە دوورمان دەکا پێشهاتی ئەوە مەکە چۆنی نێتیشت بەرامبەر بە پەروەردگارت بێ سبحانه وتعالى خوای گەورە ئاوامان بۆ دەکا ئینشاءالله خوای پەروەردگار ڕزق و ڕۆزی هەموو لایەکمان زیاد دەکا داوا دەکەین لە خوای پەروەردگاری ئەڕەزاق کە ڕزق و ڕۆزی هەر بەدەستی خۆیەتی ڕزق و ڕۆزیمان فراوان کە لە دەستکورتی و هەژاری و فەقیری بمان پارێزێ ئەوانش کە هەژار و دەستکورتن خوای گەورە دەرگای ڕزق و ڕۆزی فراوانیان لێ بکاتەوە ڕەحم بە حاڵی هەموو لایەکمان بکە